ئازیزا سڵام. سڵام و ڕێزی تایبەت پێشمەی ئازیزی. ئارۆ گەرەکمانە بلمێ یاگێوە جیاواز. ئەگە زاوڵەکەی تا ئینەیە لاتانە با لا لا بەسڵا گیرندەکانە بنیشانێرە لا تەلەوزنەکانە بنیشانێرە گەرەکمانە بلمێ پەلا سمۆرەکان و زاگرۆسی. سمۆرێ زاگرۆسی گروپێ وەنێ کە پە زاوڵا و کوردستانی بەتایبەت هۆرامانی هەرمانەکەرا. ئارۆ حەتمەن چنیما بێدێ با بلمێ سەردان و ئی سمۆرا کەرمێ و بزانمێ خەریکی چێشیەنێ و چ گۆرانیەوە ماچا و هەرمانەشا چێشەنە و بەتایبەت وتووێژە ما بۆ چەنی کاک فەریدە عەباسی و ئەعزا تەر و گروپەکەک سەر و هەرمانەکاشا. ئارۆ چنیما بێدێ بینەرە وەشەویستەکە و بەرنامەوە وێمانێ بەرنامەێوە تایبەت و جیاوازە. بینەرە وەشەویستەکاما ئینەمێ خزمەت و کاک فەریدە عەباسی. کاک فەریدە عەباسی بەڕاستی یۆ چا کەسایەتەنە کە نیازش پانەیەن یا مەعڕفیش کەرمێ چوون تا ئا یاگەیە کە نا ویرمەنە کاک فەرید میەن و هونەر و هۆرامان و بەڕاستی یاگە دەسش جە موسیقا هۆرامان یەنە جە ئاهەنگسازیەنە جە نمایشەنە جە شعرەنە دیارن. بەڵام فرەتەر باس و ئارۆما سەر و گروپەکەشا کە سمۆرەکانی زاگرۆسا و کاک فەرید وەرپرس و گروپ و سمۆرەکان و زاگرس یەن. چەنی خاتوو نەرگس قادری تەشریف شاردەون دەعوەت و ئارۆ ئێمەشا قەبووڵ کەردەن خێر بێدە سەر و چەما کاک فەرید گیان با میکرۆفۆنەکە بۆ خزمەت و جنابی وڵ باسێ وە موفەسەل سەر و چەنی بێ کە بە نیازڵ زانا کە مشۆ پە زاوڵاو کوردستانی بە تایبەت هۆرامانی هەپاسە کە نامڵنیان سمۆرەکانی زاگرۆس پە زاوڵاو کوردستانی خەریک و هەرمانی بی و ئێ هەرمانتە دەس پەنە کردێنە. بە کولی تۆزحێ و ماپێ بێنە سپاسڵ کەمی فەرماوە با. خواهش کەلو. سلام خزمەت و شمای خەدەمات عرض کەلو و خزمەت و وینەرە ئەزیزەکاما. من جەڕاسینە ئی بەر مۆزوع و سمۆرا زاگرۆسی چانێ و ئی دەش دریاوەنە کە من نزیک و 30 ساڵە کار و زاڕڵا کەرینێ مەدارسەنە کار و مۆزوع و هەر موسیقی زاڕڵا بێ هەر جەشنوارێ بێنێ و مەزانوی جورە شێوێ. من وەختێ بازنشست بیا ترام سۆرۆرە شەنە تەمام یانێ تەمام وە کارەکە کردێ بینم چوگە واقعا حەیف مێوەنە من هەر وەختێ بەرنامە مجراکەوان هەریاگە ئاهەنگ جدید ماردن شعر جدید ماردێ بینێ و مجموعە فرەم بێ چی چێوە و ئینە من کرد بە دەزمایە و گروەوە ئەوەڵە چەند دانێ نامێش بێنێ ساڵە 96ی من کە هێشتا بازنشست نەبیە بێنێ. کۆتا فکروانێ کە ئی کارەوە گۆرە کەر و پێ زاڕۆڵا چونکە من وین و ئیسە جەر پاسە نەڵبەتە متاسفانە هێشتا نەیاوانە ڕەستەوە نەیاوانە یاگێ کە گریاگێ مەسەڵەن بە زوان و وێما بە زوان و هەورامی بە زوانی سۆرانی بە زوانی کرمانجی شارەبازییەکانە دمانێ مەجلسە زاڕۆڵانەکانە زاڕۆڵی گۆرانیە بە زوان و وێشا بژنەوە ئەنە کەوە دیمە ئەکسەرەن یا عەرەبیەنێ چی دی مژاکسەرەن فارسیەنێ و ئەتر نیاما واقعا نیاما چە هەم جە ڕۆژ هەڵادەم باکوور هەم جە باشوور و منطقە ئێمەنەوە زاگرۆسینە نەوارە زاگرۆسینە فرە کەما جە لوڕستان فرە کەما دلێ لەک جوانەکانە کەما هۆرامی کە هەر نەبیەنش باوەڕ کەرە من چیوایە فرە فرە زەعیف و کەمم ژنیەنێ زوو ئایج فقط موچیاری بیان یعنی حتی شعرەکەچما شعر ماجا فرتر موچیاری زاڕڵا کەرا یعنی موچیاری مستقیم و اینە نقص اونجا خود الشعر زارڵێنە مەبوو مستقیم موچیاری زارڵک بە اصطلاح زارڵە موچیاری کەری مشم فەزێ وش ئەگەری کە زارڵە وش دەرک کەروا چی بیە و اینە موضوع بە من کۆتا کۆتا بین دلش دووەن یعنی من ساڵۆ دەوە مەسەڵەن هەفتایۆ کۆتا بین دلی موضوعیە تاتنەوە و شونەوە حۆت بە یارمەتی و کومەک و واقعان فرە فرە مەزانم چەنی واش و فرە بێ وێنە و خانم نەرگس قادریە کە ئیسێ لا منە و کارمان شروع کرد پێوەرە و ئێمە بەرحاڵ بە عنوان و هەم. دەستیارۆ کارەکەی هەم فرۆجە کارەگا کە مەسەڵەن وکاڵەکە گێرۆ یا خانندگێ گەش کەرۆ چەنی دوێرێ خانمەتەری بینێ کە خانم مژدە ڕەسووڵیە بێ دمانەیە و خانم زارا سادقیە بێ و چەند نەفرە تر بینی ئیسە بەرحاڵ ئیسا ئەی خب نیەنێ مەجموعەکەنە بەڵام تر نەرگس خانمە هەنەو چەنی خانم نامە شەشە بێک ناچێ خانم شەکیبای ئا شەکیبا ئیسا دووە نەفەرنی و ئەچی ڕەوەندەنە ئینە خلاصەکەش نێمە جوجات ماوە گێلوە بێ تاریخچەکەش چی ڕەوەندەنە ئێمە یەک نەفەر فرە کومەکش کردیمێ کاک کاوان محەمەدین کە بەڕاستی ئەگەر ئان نەبیێ ئەسن کارەکەی م بەر نەگنێ یعنی ئەسن نەتاوێن مێژ داش کەرمێ و من هەر چێگەوە واقعا دەستوەشی کرد و جگردی جە کاک کاوانی جە نەرگس خانمێ جە شەکیبا خانمێ جە خانم سادقیە کە ئایشە مدەتەوە چەنی خانمێ محەمەدیە بێ و کێ تر بێ زێن مەنە نەمەنینێ کە واقعا کار شاکە و بەرحاڵ چا مدەتەنە چەنیمە دمانێ ئی مۆزوعە کە پێ زاروڵا کارکردەی نیاز بێ من وینینێ شاعری فرێ مەهانێ و شار زاروڵایش ماچە یۆ بسە مەسەڵەن ئای داوەت غەفاری یۆ بسە نامەکەش ئەفکرم شەوە من فەت ئافرین کاک فەتحوڵای مەسەڵەن هەنێ فرێنێ کارکەرا بێروز مەحمود پور تا حدودێوە دمانێ کارکەرا پێ زاروڵا و جەدا باس و داستان ژنە کار ڕەوفمان ڕەف محەممەد پور کە بەڕاستی ئایش کار کەرۆ پێ زاروڵاوی نەک شعرە و شاید شعرێکیش باڵ من شعرش فرە نەدێنم وەلی هۆب داستانە نەجە بەحساوێترن فرێنێ کار کەرا پێ هۆرامانی پێ داستان و شعر و زاروڵی بەڵام واتم فرەتر موچاری کەرا. ئێمە وەمامی ئی شعرێ کە فەزێوە فرە شاهان پێیانێ کە بە ڕەحەت بە گوش و زاڕڵێ بژنەویا کردێ ما بە گۆرانیە و نیشتیمەرە واتم وا بابە گیان ئێمە مشۆم کارێ وە کەرمێ کە جە هۆراماننە ئەوەڵی نە نەزەرا مابێ کە فەقەت پێ هۆرامانی کار کرد و فەقەت چوارچێوە هۆرامانینە بە ئێستڵای کاری ئەنجام دێمێ و وە نیازیش بێ بەڵام دمایی فکرم کردە وەتم دەخۆ هیچ کەم نیاشە بغەرەز کرمانجی زوانەگە کە یانی جێنێ تورکیە بەخسوس کارایە و شاهانەی بەرهەڵای فرەش کارشا کردن بەڕاستی جە دلێ سۆرانی زوانەگە چنە نییە فرە کەمە مەهاباد ئەدێوە کارشا کەوەن بۆکان و بانە ئەدێوە کارشا کردن و منطقە و فەیلی نشین یا لەگ نشینیش چن مۆزوع ئەوە هەنێ مەسەڵەن های مەسەم خۆرانی وایە مەسە کار کەرا وەلی خب گۆرانی وەشێ مەکەرا ئەکسەرەن شعری نویسا. دە نەتیجە ئێمە واتمە با کارەوە گەورە کەرمێ پێ کل زاگرۆسی و ئێمە مەنیمە پێ نامەکەش نامی فرێمانە نامی مەزانم چێژ بنا دارستان و ئاوەنگ و مەزان و چێش و منداڵە من منداڵانی هۆرامان و فرێ نایەمەوەشی کردی وەلی دیم نا هیچ کام جوابگووە تزیە نیەنێ کە من هەنم پێش جوابگووە بە ئێسڵا بۆ سعتیە نیەنێ کە من گەرەما بێ گرد و زاگرۆسی کار کرد دە نەتیجە ناوێمان یا زاگرۆزەوەڵە دیسان واتم لێ زاگرس چێوە نامێ وەنە خاسە بە هیچ مۆزوع زاڕڵەش نیە هەرچەنە تانگ پێمە بەر پانەیە کە بابە زاگرس سمۆرە وەژن موجودە وەژن سمۆرە کە سمۆرە زاگرس دنیا مەشهورە الان مەشهورە کلن حتی منطقە و شنۆی و ئەمنتقۆ مهاباتی و بێسلام و کریانیە مجەسەمەژن بڕە شارەکانن جەژنە ساڵیانش پێگێرا دەرنەتیجە ئێمە ناوێمان یا سمۆرەکانی زاگرس وەینە نامەکەش بە خاتران ئێمە کە هەمەگیر بوو بە خاتران ئێمە بە گرد وا لەهجا و بە ئێسڵا زوانە کە منتقۆ زاگرسینیانی گۆرانی ماچم پێ زاڕوڵا ئێستا هۆرامی بوو لەکی بوو کرمانجی بوو فەیلی بوو موکریانی بوو و الى آخر دمانەیە حتا گەڕوسی حتا مەسەڵەن جافی دمانەیەوە بە زوانی زوانەکە هۆرامانی چوو بەڕاستی زوان و هۆرامانی هۆرامی وش هەر دەگێوەش لە جێوەژ مەسەن بازەوە شارێ من وسپەی شعرا مەسەڵەن گۆرانی ماچە یا مەسەڵەن پۆسە مەزە مەسە بە لەهجەوە وێمان نزیکتر بود مانە وینی مەسەڵەن لەجە نۆچەی فەرق کەرو جن لەجەو مەسەڵەن بالفرض نۆسوی نۆسوێ یا مەسە پاوەی یا مەسە منتخۆ بێسارانی منتخۆ مەسەڵەن کامیارانی فەرق کەرا شێوەکی پێوەرە و زوانەکەی لەهجەکەی فرە فەرقشان دەر نەتیجە ئێمە سایم کردن لە شعرەکامنە کەلیمەکان جێ گرد و هینا استفاده کرد مثلا بعض وقت واتن مەوەرو بعض وقت واتن مەوەرو یعنی هەروێ ئێمە ماشین مەوەرو وەلی منتخۆ ژاوەرێ ماچان مەوەرو یعنی وەرو ئێمە ماشین مەوەرو یعنی نمەوەرو خەس. ئاوەختە ئەرێ ئێ من مەسەلەن من شعرەکان من سەعیم کردنە جە گرد واینا استفادە کرد و پەیانە زاڕوڵەکە گرد و مەنتقەکە حاڵیشا بوو پێت لە سۆرانیەکان جەر پەسەند کردن مەسەلەن بالفەرز دانەوە سنەیی زوانێ مەسەلەن ئەردەڵانی بالفەرز فرە سۆرانی غلیز مەزانە من سەعیم کردن لە شعرەکان من وەختێ سۆرانی بنویس و جۆرێ وە بنویس و ئایشە حاڵیشا بوو و هەمچنین جۆرێ بنویس و مەنتقە و قوروەی و دێگولانی وانیشاش حاڵیشا بوو. مەسەڵەن ئیراد گێرا چیت لە شعرەکان کەلیمەی فارسی بەکار بەری ماجو کوردستان فقط فقط سۆرانی زوان نییە خۆ بمە منطقە مەسەڵەن بالفرض قروەی و بیجار و گەڕو سیوا منطقەیە هەس وینی فرەتر و کەلیمەکانشە گێڵاوە سەر تورکی و فارسی هەڵبەتە کوردی قسەگەرا نی مەسەڵەن قروە ئەکسەرەن کەلیمەشە فارسیە من مەجبورە جۆرەوە شعرێ بنویس و پێزارڵا کە وەختێ مژنەوازا گردوی فەزای بژنەوازە فارسی نییە اصلا موضوع فارس فارسی بین یا اتفاقا ئێمە هیچ وقت دوێ دانە کار فارسی ما کردن جنگ ئێسا کردیم مثلا الدێوە ئەمە کە شاید دەقی چا بوو ولی بارحال ئێمە کلمه که من استفاده شا کرد لە شعرەکانە بان وینەرە عەزیزەکەی بزانە کە جریان چیشە کە جریانن واقعا کوردستان ئەنە بەربڵاوە ئێمە مشو گردی گێرمێرە ئەگەر مەسەڵەن یاگێ وەنە من کلمه وە فارسی استفاده کرد لە شعر منە بۆ نوانێ وا کلمه ئەگەر مەسەڵەن بەس دانێک بزاڕڵێ بیجاری بژنەوەش حاڵیش بوو وەلی حەلا کەلیمەی دانێ هۆرامیش بژنەوەش حاڵیش بوو. دەر نەتیجە من پاسە بەرنامەرێزیم کەوەن سەر و مۆزوع زوان شناسیەکە. مۆزوع ڕەوان شناسی کوودە گچ کە ئێمە بەرحاڵ عومرە وە کارما کەوەن سەر شۆ مشم بزانمی پێویست و زاڕڵێ چێشە. زاڕڵێ چێشش گەرەکە. وە چێش گەرەکمان بە زاڕڵێ دێم. ئێمە بازی گۆرانیەکانما پسا بەرنامە بێ چەنی جەنابی دجراما کرد بڕێ جە گۆرانیەکە ئەزن نەبینێ حیتۆ زاڕڵێ چەنە. وەلی خۆ زاڕڵانەما کردی بینە پێ نا زاڕڵە چ فێر بە مەسەڵەن بلو کەش کەش نەسۆچنو واتە گۆرە بود لە زێنی شەنە من و کەی کشە دەردە وەرە مە بسۆچنوش مەسەڵەن ئیسە جە ئاینامە ڕانما ڕانندگی گرفتە جە بێهداشتی گرفتە جە خاوێنی وێ پارێزلای گرفتە جە مەزان و تەبیعەت وەشەویسی گرفتە جە ئاوتاتە وەشەویسی گرفتە جە مهر و محەبەت چەنی ڕەفیقا و چەنی ئاوتاتێ و چەنی هەمسای گرفتە جگر نەزەرەگا من یەرەسە و 50 مۆزوعی شارم نوێنێرە گەرچی جە شعرەکە تریش استفادم کردن مثلا جە شعر ماوەش خانمێ استفادم کردن درست کار مثلا زارڵ وەشڵانەگەی نواین مثلا جە شعر های پایزەگەین و کاک بێروزی محمد پورین کە استفادم کردن ئەنە فقط فقط شعر وێم با وەلی وێم یەرەسە و 50 مۆزوعم نوێنێرە پەیزا زارڵا ئانێتن پسەی ماوە جنوک و بەژەتە تو قسەرە زارڵەی هەرچی نیازە دلشنە گونجنانم و بە تەمام و بە ئێستڵا وەرچەم گرتە خاڵە کە واتم زوانشناسیشە منطقە شناسیشە جغرافیاشە و ئیشەڵا تامی کارە و گەورە کردێ کل زاگرسی ئێماڵات لە منطقە لوڕستانی نە خۆب لۆڕەکە وێشا کاڵن بە کورد زانا بەختیارەکەی هەر پاسە وێشا بە کورد زانا و کوردێشەنی حسن شاید وڵیانە ئی منطقە زاگرست هەر دەست وایشاوە بێن و ئایا قەدیمی تەرێچەنی خۆب جەنەزەرە کورد کورد بیەیەوە ئیسە بەرحاڵ ئایا مەسەڵەن من لوانا گرد و لوڕستانی دان پێوەرە شعرەکەشا چەنی فرەجە شعرەکەشا باوەڕ کرد دوێ دانە شعرم نەدیەوە بێزاڕڵە هەر کەسی وین واژە لالایمان واقعا اینە بغداد معزەرە من مەزانم ئیسە گەر وینەری عزیزی واقعا شێوە شکە بەرا کیاناش پێمە من بارها واتنم دلی پێجەکەمان واتنم دلی کاناڵەکان واتنم بابە شاری لوڕیمان نییە ئیسا من چەند نەفەرە شاعر لەکی و فەیلی و مەزان و ئەردەڵانی و مکریانی ما هەن یانی پاس زوانە ڕەحەت تامی کارمە هەن وەلی خۆ من گرد و زوانەکە مەزانی بە گرد و زوانەکە بنویس و هیچ دەرنتیجە ئێمە ئینەما گەرەکا جەمەردمی و چێوە تەریجەن سمورەگا زاگرۆسی هەدەفە تەرەژەن یۆجە بنەمایە هەدەفەکەش ئانینەکە زاڕڵێ زوان و زاڕڵا زاگرۆس نشینە زوان و مەنتق و کوردستانی و زوانی هۆرامی بەخسوس چونکە ئێمە فرەتر فعلەن هان مادان ڕۆ هۆرامیەوە چونکە هۆرامی بەڕاستی بەڕاستی چ فرە چوانە زەعیفە فەقیرە زەعیف نییە فەقیرە یانێ بازانن کار مەکەرە ئێمە موزیسیەن عالمانێ بەڕاستی هۆرامان موزیسیەن عالمانێ مەسەڵەن ئاغا ئەکرەمی معتصم ئەکرەمی یۆ چانیشانە کە واقعا نابغن تەوەلی کاری زەرڵاج کەرو عالی وەلی کار مەکەرو فرێ مانێ ئێمە مەسەڵەن خێر وایە فەتحی مانێ قەیوم فەتحی وایە موزیسیەنێ هەر هۆرامیەنێ گرن و تشێنێ خب چۆ دیمۆ هەنی ما فرێ هەر ڕفیقی ماینە چۆ دیمۆ کار مەکەر ئەگەر کاریش کەرا مقدارێ. کێشاشە پێ کار و گۆرە ساڵی کار و زاڕڵەی فرەم بەکەڵە. من ئومیدوارە کەرا ئومیدوارە دەدانی گروێ جە هۆرامانە نۆجە کوردستانە پسە ئێمە با و من افتخار کەرو پانەیە هیچ وەخت من ڕای دێوە ئەمە واچە گروێ شانیانە لە موسیقی زاڕڵا کە پسە کارەگۆش مەکەرا وادم تو واچە حریانێ و دانێ و شتەنە و بزانە من افتخار مەکەرو اصلا بحث نیە اصلا ئێمە افتخار کردن پانەیە کە ئیرە پەڕ بوو اصلا ماجۆ کاری نیکو کردن است پر کردن است بە قول فارسا دەرە دژێ ئێمە واقعا مشم تاومێ افتخار کردم پانێ کە کاری فرە کردو پێ هۆرامانی پێی کوردستانی پێ سۆرانی زوانی پێ لەک زوانی پێی لۆڕ زوانی وەی نیشا و ئێمە هەدەفێ گۆرێ ماینینە کە زاگرسی بە تەمام دنیای نیشانە دێمێ یعنی بە زوان و زاڕڵا تەمام دنیای تۆ لۆ مەسەن بازی کەناڵە ماهوارەیەکە و بازی کەناڵە خارجیەکە گۆشگەرە وینی دوێرە زوانی هەنێ پسە ئینگلیسی پسە فەرانسەوی مەسەڵەن پسە ڕوسی کوچێ غاڵبێ بیێنم لو زوانی کودەکان و دنیای هەنێ خەریکی نزاڕڵەکە منیش بە زوانی ئینگلیسی شێرە زاڕڵانی ماچۆ چونکە پنج دانی کاناڵی شاهنێ ئێرانیش کە پویاژەن واقعا من مەزانم کەسەوە شەنە بۆ ویسە چاگە هۆرامی حاڵی وێنە بەنظر دوێنە فەرێنێ من دەزۆشی چاکرد و بەڕاستی کاری عال کەرا شەبەگە پویاوێرانی کاری فرعالی کەرو پێزاڕڵە ئەنیمەشنی فرعالی زەریف وەشە کەرا ئێمە ئەنیمەشنی وەشە کەرا منم خەریک ئەنیمەشن سازی چەنا ئیشەڵا کارەکەمە بەسوود گەرشی فرە ضعیفە ناوەلی جاهێندنە خاص بوو بەسوود ئەنیمەشنی کارەکەشما پەخش کەرمەوە مێ مشابەرە وەرا کارامە خب ئێمە گەرەکمانە بلمێ سەر و ئێمە انتظار ما هەنجە مردم ئێمە واقعا واقعا خانم گوێچی من حتا ئیسە تەمام و هەزینە و ئی گروێ ئی پەنج ساڵە شخصن وێمدان یعنی بەڕاستی بەڕاستی بسەماجە پشتی مەڕیەنە ماچاتر واقعا نەمنە نمچەنە ئەتە بەڕاستی یعنی بەڕاستی مە تاوتر و واقعا اینە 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 چیە وە گولا یعنی واقعا تاکەی من تاو پنج ساڵین کار کردمی یەک دنیا هەزینە ژن هەست کابرا من مەیسی قسە درستە شاید وەژ نەبوو من کەروش مە مەسەڵەن ماچۆ 30,000 بلیت گرانە ولی کابرا و تاران مە 200,000 ملو جنگ کەرو سەر 250 ملو بلیت پێش کە دوێ ساعتی نیم شۆرە بەرنامەش بینو ولی پێش زارڵەکەش ئەرزش قا نییە 40,000 دو 30,000 دو ماچۆ گرانە ئێمە خەریکن پێ هۆرامانی پێ کوردستانی زەحمەت کێشمێ پس لطف کردێ پشتیوان و ئا گوروا بیدێ ئێستا ماجو گرو ئێمە فقط ئا گوروا بیدێ کە چێ کار کەرا پشتیوانی و پێسە مەسەڵەن سۆران حسێنی بیدێ پشتیوانی و پێسە پەروێز ڕستەمی بیدێ پشتیوانی و پێسە مەسەڵەن هیوا منوچێری بیدێ پشتیوانی و پێسە ئا گروێ کار کەرا کێ نێتر کافە دەنگی بیدێ خۆ وینە کار کەرا پێ هۆرامانی کار کەرا پێ کوردستانی بەڕازی پشتیوان وی نیشا بیدێ نەک پشتیوان کابرەوە تارانی مەیەگە بە نۆبەت بلیت لە ساتەکە یە ڕساڵ 400,000 مێدی بلیت پێش اینە دەردێنی کوردستان و هۆرەمانم شو حلی کریا ئومیدوارە نام مردمی عەزیزمە یاو پی قسارەوە واقعا گردیش قسەکان من بژنەوە قسەی پەخشێ باوە بەڕاستی لازمی شا بە نەزەرم من دەرێ دڵەوە بکەرم چەنی ئەزیزا و شەویسا شمە دێتە مەمنونن ئەفوەرێ فرە وەختم گرتیدە خواهش کرد. استفاڵەما کە دەست خۆش بۆ یاخوا بەڕاستی گرو سمۆرەکان و زاگرۆسی زەحمەڵ مەکێشانس کاک فەرید جە زندگی وژ کولەن گرد و گروەکە نەک تەنیا بەڵام تر فرەتر کاک فەرید مایە مەنیۆ پەیی هەرمانێ و پەیی کارەیە هەزینەش واقعەن گەرەکەن و ئینەکە مەسەن بەعزێ وەختان بەرنامەیەوە بنیارە بلیت بورەشیۆ باس حەتا یەک سەڵ موچا هەزینانە کەم مەکەرانێژ واقعا نمەگرۆ ئینە نەکە ئا کەسێ کە دەسەڵاتدارێنێ بیان حمایەت و فەرهەنگی کەرانێ بیانێ بە حەن نەحوێ کە مەتاوان ساپورتی کەرانێ چی هەرمانانە چون بویما گردیمان مەزانم کە سەرمایە و ئەسڵی خەڵک و هۆرامانی زاوڵەکێشەنێ دە ئەگەر سەر و زاوڵەکا و هەرمانە پێ زاوڵەکا نەکریۆ ئەگەر هەرجە ئیستۆ فەرهەنگسازی نەکریۆ زیرساختەی وەشێنەوان زەمینەسازی نەکریۆ پە زوانیشا پە جلو پە گرچیوی ئەسڵەن فکریشا ئەندیشەشا سەوە ئێمە چێ وە نە کوردستان ئێمە مانەوە نە هۆرامانێوە یانی بەڕاستی ئەگە پێسە بلۆوەرەوە ئێمە زاوڕەکەیمان حەتا نمەتاوان دوێ کەلمێ هۆرامیش قسێ کەرانێ ئینە نەکە مشیۆ واقعەن بایەخ بەمێ پە هەرمانانە واقعەن پاڵپشتی کەرمێ ئەم جەلایان و بەرنامە وێمانە دەست وەش بێ تا چەنە مەکەر و دەستا وەش بۆ مەمنون واقعەن کارێ وە فرە ڕێک و پێک و بە یاگێن دەستا وەش بۆ. کێو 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 مەسووتێنم کێو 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 مەهەژێنم کێو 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 مەسووتێنم کێو. خاتوو نەرگس جنابڵ پسۆ کەسێوە کە جە بنەڕەت و گروپ و سمۆرەکان و زاگروس یەنە بەشداریڵ کەردەن، حەز کەن م باس کەری پسۆ خاتوونێوە چەنی وێن ئامێنی لێ ئی هەرمانێ و وە کاری ئەسڵ لێ ئی گروپەێنە چێشن؟ سڵام خزمەت و گردو ئازیزانە، من نەرگس قادرینا، وانەر و گروو موسیقی سمۆرەکا زاگرۆسی. نزیک بە پەنج ساڵێن کە چەن و کاک فەریدی خەریک وی هەرمانێنا، خەریک و وانەرینا لێ گرووهینە و خۆب هەدەف چی کاریانە بیەن کە پێسە هەورامی زوانێ و پێسە کەسێ کە دەغدەغەی هونەریش هەن، دەغدەغەی فەرهەنگیش هەن، تا و خزمەتێکەر بە وڵاتەکەیم، تا و خزمەتێکەر بە هەورامانی، بە فەرهەنگیش، بە زوانیش، ئیسە جە لەحاز و شێعرێوە بۆ، جە لەحاز و موسیقیەوە بۆ. کە چون ئێمە چن تەماش کەرمێ دەوروبەرمانە بە ڕاسی هیچ کارێوە نەکریان پا جۆرە کە لازمە هیچ تەوەجۆێ نەکریان بە موسیقیش بە زارۆڵاش مەخسوسەن هیچ تەوەجۆێ نەکریان و هیچ کارێشا پەی نەکریان خو بێمە ئامێن مێ ئی کەمبوودما جبران کەرەنۆ ئامێن مێ یاگێما پەڕە کەرێنۆ و خو سمۆرەکە زاگرۆسی ئامێنێ خو بە زوانهای موختەلف گۆرانیێ ڤاچمێ و گەرەکمان هەدەفمانەنە کە زارۆڵەکێ بە زوان ئای وەشا گۆرانیێ واچا پەی زارۆ پەی گۆرانیێ واچمێ پەی زارۆڵە خو. دەست خۆش بوو. ئا وەختە ئاهەنگسازی و بەسڵانێ کە ئاهەنگ منیا سەر و شعرەکان و ئا گۆرانیانە کە ماژدێ ئستدیۆوە خاستە تانە یاگێوە خاستن ئی هەرمانێ مەکەردی؟ بەڵێ خوب کارەکێ ما ئێمە کاکە کاوانێ محەمەدی تەنزیم و میکس و مسترین شاکەرۆ و ئایچ هەمکاری ما کەرو یانی نزیک بە چن ساڵن کە تەئسیس ما کەرن تا ئیسە کاک کاوان کە دەس وەشیش چەنە کەرمێ هەر ئای کۆمەک کەرێنمێ کە کار و کولەن ئەوەڵ تا ئاخر سفر تا سەدیش کەرو پەی ما ئەڵبەتە بجز شعر و ئاهەنگسازیش کە کاکە فەرید عەباسین و خب شعرەکێچ ما مەوزوعات موختەلف شا هەن کە بە قەڵەمەکە و ڕەنگینەکە و کاکە فەریدین بە مەوزوعات موختەلفی و ئێمە شعرێ واچمێ کە پێسە چراو ڕاهنمای کە پسە نانواردەی کە زاڕۆ وەختێ ملۆ پەی دارستانەکە ئا دارستانی نە سۆچنە وە موازبەت شەنە کەرۆ و ئینە باعس بۆ کەی زاڕۆ پسە پەروەرش پێیا کەرۆ نە و ئاموزش شا مێمی پی نۆع گۆرانی واتێ وە پی نۆع موسیقیە. زندگی شەخسی وێتەنە کێشە نیە کە ڕوەڵ ئاردێنە وەنە بەس گۆرانیە زاوڵا؟ وەڵا خوب جامعەکەما خوب ئیناێ شارێ وچکلەنە فرە کەس واچۆ کە کناچێ ئا دیدگاشان کە شۆ حەتمەن یانەنە بۆ و کاری هونەری نەکەرۆ کەس نەوینۆش و حەتا خانەندگی نەکەرۆ پەیزارۆڵا حەتا و خوب من بازە موخالفێم بێنێ چا ئەوەڵۆ و خوب بە کارەکەم نیشانیم دا بە عەمەڵەکەم نیشانیم دا کە ئەرێ کناچەوەیش تاوۆ خزمەت کەرۆ نە بە وڵاتەکەی پێسە گر کەسی و خوب هیچ فەرقێ وە نیە و وەشیم ئانەن دڵ وەشیم ئانەن کە من پێسە ئولگوێ وە چی شارە وچکلەنە ئولگوێ بوو پە هەم سن و ساڵەکە وێم کە ئەگەر هەدەفێ وە شاهەنە تا ئاخر بلا بەردەوامێ با و ئەگەر مانعێ وە شاهەنا مانعی لا بەرە. دەست خۆش بۆ بەڕاستی هەر خاتونێوە کە پا منیۆ لێ عەرسە هونەری و فەعالیەتی و چالاکە نە مشۆ بە حەدێوە نتمە بۆ جەفرە و چێوەکانە وە موحکەمە بۆ لێ هەرمانەکەیشن وە ئیعتماد بە نەفسش سەرەوە بۆ بە ئسڵا کە ڕا واز دەکەرو پە ئەو خاتونەکە ئاڵە بۆ پسۆ نمونەیوە ئەگەر کابرا بنەماڵەی وەچەنە کناچێ وەشەنە نماز و هەرمانە کەرو بە دیێ ئا خاتونێ کە ئەپ ڕێک و پێک و نتم و موحکەم خەریکەنە هەرمانە وەش بەردەوام کەرۆ ئاڵێ بۆرە و وەرچەم و ڕا وازە کەرۆ پە خاتونێوە یا کناچێوە کە ئینا یا نەکەشەنەو بەسڵا پاڵپشتیش کەرۆ کە ئاڵێ چە هەرمانە کەرۆ منیش دەس وەش بێ جە تۆ کەرو خاتو نەرگس گیان ئیشەڵا ڕۆ بە ڕۆ موەفەقتەرە بینۆ لێ کارەکەتەنە موحکەم و موستەحکەم هەر پاسە بلیوەرەوە بە موەفەقیەت ئیشەڵا. تازە هۊر مەڕیاس پاو شەوقیم نمەو دیار و تۆ. تازە هۊر مەڕیاس پاو شەوقیم نمەو دیار و تۆ. ژەنگە شاوەردێ نەمەیلم پەی دیەی ڕوخسار و تۆ. دەفتەر و زەوقیم ئەگەر دڕیا جە دیوان و چەمات با ئیتر هەرگیز نەوین و مەنزەرە و ڕووبار و تۆ. سەخڵەتا زمسان و دەردا بەی دلێ ڕاسەو وەشی هۊر مەگێرۆه ئاوەزوو من گێڵ نای پڕگار و تۆ. شاگوڵ و ئاواز و ئەشقی کەوتەنۆ چێر و لچام دەس مەۆ پەی من کەمان و سەنج و عوود و تار و تۆ. هەرچێ عومرم دا بەوارە پەی بیەی تاڵێ قژات پڕ چیا تاڵەو ویساڵی شێویا شەوگار و تۆ. شەرحە تا مەحشەر مەکریۆ ئاقڵ ئی شارەش وەسێن شەرحە تا مەحشەر مەکریۆ ئاقڵ ئی شارەش وەسێن بەش بلی دونیا بزانۆ پەنجەرەن دیوار و تۆ. خو بە کۆمەکی کاک فەرید عەباسی من ماوەێ وەن غەزەڵێ منویسو کە دلێ و ئی بەرنامەینە پێ ئەوەڵ رای وەنووشۆ. وەهارێم نەبی زمسانی چاما هەواڵێ و جە تۆ ڕۆجیاری ناما هەر یاگێ تۆ بی ژیوای چاگەنە بۆرێوە دیسان بەهەشت بارەنە یەخ و یەخبەندان کەوتەنی شاری ڕۆجیا لەرزش کەر تا چەمات باری شاگێڵۆ پەی تۆ ئەچی شارەنە ڕادگمە کەردەو بێ نیشانەنە فەلەک مدرانۆ هەسارێ وێڵێ دەشتێوە بێ گوڵ شۆن و تۆ گێڵێ مانگە تا بە ڕۆ هەر بێ کارەنە دەردەو من و تۆ بێ دەرمانەنە. کاک فەرید بێجگەم کار و وەرپرسی سمۆرەکا و زاگروسی حەز کەرم بزانم چ زەمینایان تەیەنە جنابڵ هەرمانە مەکەرینە. وەڵا بغیر از یعنی بێجگەم بە قول معروف وێمە موضوع شعر زارڵا و موسیقی زارڵا خۆ بەمە عمرەوە کارمان کردن دەوە شەسیەوە من لوانا کلاس سنتوری و شروعم کەوان بە سنتوری لا چەند نەفەرەوە بەڕێز یۆجە سنەنە شەست و قسە 65 کرد ساڵە 66 65 کە من سنتورم دەست پێ نەکرد مەحدودیەت ئاوەڵە فرە فرە بێ ئەو وەختە واقعا موسیقی کەس نەزانی من وەتێ سنتور مارد مەریوان باوەڕ کەرە دوێ نەفەرە نەبێ نازم بزانە سنتور چێشە فقط نەفەرە بێت بە نظرم مخابراتە نەبێ نامەکەش فکرم شوێنە دیوان دێوە نا وەختە هەرا نەفەرما بێ و ئاغای نەیگریەش بێ ساڵە شەسوەشتیوانیشە پیانۆ دێوە نە ئێرشادە نەبێ هەرا دوو نەفەرە بێ لە مەریوانە من سنتور دێنەوەنە ئا وەختە جەسنەنە ئێمە مەجموعە بنمێ چەنی ئاغای خالد مبارەکی و ئەمین ڕەحیمی و دێوە بنمێ کە ئێستا گەڵ ئوستادێنێ ماشەڵڵا و دمانێ من ومانێ پێ مەریوانی چونکە دانشترا سڵاو واڕیاوە ئەوما مەریوان ئێمەچ سنن ئەومان مەریوان وەختی ئەومانێ مەریوان ساڵە شەسوەشتی ئیتر ئاد ئوستاد و چۆن نەبێ منیش مەجموعە کتێبم وانەیە بینێ تا نزیک و ڕەدیفی ئەتر مەجبوری بێمێ چەنی کاک هەماوەندی لهۆنی و پاسع دێوە جە عەزیزا ئاغەی مەزە ئیما مەزەری ئیما مەزەرپور چێشانە بفکرم شەنامەکەش دمانێ چەنی عدێوە چەنی ئاغەی وشار وەتەنی و مەزان و ئاغەی جالەی و عدێوە بن مشا کار کردنی و مەبنی مەریوان و دمانەش یواش یواش ئاغەی قەیوم فەتاحی و ئاوەتە بەعزێ تر ئازاد ئەحمەدی وانی ئومێد لی عەرسە و موسیقی بەهەرحاڵ دماوە پەرەژە سا چێوەک ئەچا زەمانانە ئێمە بەرنامەی فرەمان ئیجرا کردە چەنی هەماوەندی و کۆنسرتی فرەمان دە یادگار بەرقی بێسرا یادگار ئیسە خوشنووسی نەفرە لواسر دمانێ این من هەر چات دەهەنە دەوە شەسیەوە لای من هەر شارە جواچێنێ من وەڵین شارم ساڵ شەس و چواری واتێنم سێژهەنم و یانێ ساڵ دووم و سێوم ڕانمایی بنێ دووم ڕانمایی بنێ دمانێ تا دەوە هەفتای دەوە هەفتای من تا دەوە هەفتای یەرە جار. مقامە ماردن شعرەنە ساڵ 68 جە نێشابوورەنە مقام و دووم و کشوەری مارد. ئا وەختە را ترشە جە هەمانە مقام و ئەوەڵە مارد. و دمانەیە هەر 69 62 ساڵە کە وەختێ بیانێ معلم و ئەومانی جە ساڵەوانە بینن جە ساڵەوانە خب شروعم گەڵ بە کاری من دوودانن ڕۆمانم نوویستێ. ئاوەختە مەجموعە و شعر زاڕڵام نوویستێ کە وەر وە سەر چەرمەگە ئیشە گەزانوش هینۆ دەوە هەفتاینە یانە ساڵە و هەفتا نوویستێنە و بەرحاڵ فرە شعرە کەیساری من یا وەختی نی چوە تقریبا شاید واشو نزیگە و 700 دانێ وەنی. شعر زاڕڵام وەتێنێ سۆرانی و هۆرامیە هەر ئا وەختە دەوە هەفتای ئەتە من دەوە هەشتای تا دەوە هەشتای دەوە هەشتای ویلا شعرم نەواتێنە بە زاڕڵام ئی شعرە گردانە یەمین یا وەختی نی. ئا وەختە ئیسم شاید بازوەتە مۆزوع پێش بێم مۆزوع واچوو پسەی چرا ڕانمەڕاندگی ئیسە وانامای تازە واتێنم. وەلی تر ماباقی شعرەکە قەیمینە فرە قەیمینە وەلی بخۆ ویلایە شاکر ویسە مۆشاوە پۆرە جە ساڵە نەوە یەو مەجموعە و غەزەڵیم نوویستی و خب نزیکەی ئەلان و کاری نزیکەی 150 تا 400 غەزەڵی مهنی هۆرامی و ئیشەڵا جا ئایندن بە سرود و کتابچەوە مۆش بەرە کتێبەوەم دا بەرەوە دۆر 70 شعرا بینی بە نامی دەنگ و شێدایی. بەڵام پێزاڕڵا کتێبی فرەمەنە کە فقط یەرە شارەشە دریێنە چەپ. شاید نزیک 17 دانە کتێبم با. مجموعاً بە ڕۆمانەکانمەوە بە بازە چێواتەرە نووسێنم دۆر و 21 تا 27 کتێبەوە من کە ئایندە ئینشەڵا حتماً مۆشە چاپ بوارێ ماڵی خۆ نمازۆ. مسائل ماڵی واقع نمازۆ هیچ کەرو حاڵی و ڕۆمانێکی چون ڕۆمانە شرامی کە ئینشەڵا چاپە بوو ئەوە نییە نە ئێرانە احتمالاً بە ئینگلیسی چاپە بوو ئەڵێ. و هەر بە وات چا بە سۆرانی چاپش کەرە وات چا بە هۆرامی چاپش کەرە وات چا بە فارسی چاپش کەرە. وەلی چونکە چیەوە جەهانی و فرە قەوی بێت دیشانەشن کەرشنەسەمدا وات چا بە جەهانی بوو بە ئینگلیسی چاپش کەرە. ئێستا قرارە چاپش کەرە ئینگلیسە نەمەزانم یا ئەڵمانیا یا ئینگلیس بە نظرم. برادەرە کۆتەن شوێنیش بێژتر من خۆ کارم یا سەرشۆ دانم پەنج بلوێژ بە شکەر دمانێ ئەتر جە مەوزوع موسیقینە کە من ساڵ سنتورم ماوەیە کار کرد. چونکە من جەنوتی بڕیانێ دەو بە ئێستڵا هەفتای. خب دمانێ لوانێ مرورم کردەوە چونکە دەوە شەسی من ڕۆنوتیرە کارکردنی ڕەدیفەکەم وانە بە ڕەدیف و سەسەوای وانە کە دمانێ خب بی بگوشی تر کرد. و کەجی و فکرش مەشەوە بەڵام تر علاقەش مەمەنە وەتە یو گوشی کارکەروانیش کە موسیقی کارکەرا ئینێ بزانە عەزیزی تەجربەوەن پێشە. ئەنە کە موسیقی گوشی کارکەرا دماوە علاقەشان نییە بە نوت کارکەرا. مشم حتما وەڵە نەچین کتێبێ بە نودوانە دماوە یواش یواش بلا گوشی کارکەرا. دەست خۆش بێ یاخوا سپاس کردمی مەمنون سپاس. وینەرەوە شەویسەکار پاسەکە وەڵێ بەرنامەکەنە واتم کاک فەریدی عەباسی جە هەر پەنجێ وەشەنە بەڕاستی هونەر. موارۆ فارسی واتەنیە کەسایەتیوەن کە ساڵهای ساڵن خەریکەن زەحمەت مەکێشە دیسان سپاسش مەکەرمێ کە دەعوەت و ئێمەش قبول کرد و ئێمە لوێ ملێ ساڵۆنێ و ئەمن بەسڵا تا حەد دێوە تاوام چەنیشا بوونە ئی گروهە و بە عنوان و پێشکەشکاری شافرە حەز کەرێنێ کە چون وێم کارم کار و زۆڕڵانن و بە جەبوارێ وەتەر و خەریک و هەرمان و زاوڕان زۆڕڵانانێ بخصوص جە هنو شاینۆنە. هەرمانە ماکردنە پاوەنە فرە حەز کەرێنێ کە بۆلێ موسیقیەکە و تەجروبەێ فرە عالی بێ پەیام دەست وەش بێ چەنە مەکەرونە. هیوادارن تاوە ما بەرنامەێ و ڕێک و پێک ما پێشمێ ئازیزی بخصوص زاوڵەکان جە قسمەت و سمۆرەکان و زاگورسیۆ ڕازنا بۆوە. تا دیارە تر و بەرنامەێ وەتەر چەنی کاک فەریدی شمێ ئازیزی بەخوای گۆرە مسپار و خوا حافظتا بوو.